سەبارەت بە ئامانجی ئەم ساڵی ڕێکخراوی تەندروستی جیهانی بۆ ڕۆژی جیهانی تەندروستی ئێستا دکتۆر ڕەبین زیخانی پسپۆڕی حکومڕانی تەندروستی لەگەڵ ئێمەیە دکتۆر ڕەبین ئەم کاتت باش بەخێر بیت دکتۆر وەک دەبینین کە ڕێکخراوی تەندروستی جیهانی جەخت لەسەر خزمەتگوزاریە تەندروستیە سەرەتاییەکان دەکاتەوە خزمەتگوزاریە سەرەتاییەکان چۆن دەتوانن ڕۆڵیان هەبێت لە دابینکردنی تەندروستی چوونیەک بۆ هەمووان ئەگەر بێ و سەرەتا باسی ڕۆژی تەندروستی جیهانی بکەین کە لە ساڵانی 1950 دەستنیشان کراوە لۆ ئەوەی هەر ساڵێک بابەتێک تەرخان بکرێت یان ئاماژە بابەتێک بکرێت سەرنجی دەسەڵاتدارانی وڵات ڕابکێشێت هەڵبەتە ئەم ساڵیش بابەتی تەندروستی بۆ هەمووان دەستنیشان کراوە چونکە لەگەر ئەوەی کە ئامانجی ڕێکخراوی تەندروستی جیهانی دابینکردنی تەندروستیە بۆ هەموو چین و توێژێکی کۆمەلگا بەبێ جیاوازی لە داهاتی کەسەکاندا ئەو لەگەر ئەوەی کە وەرگرتنی خزمەتگوزاری تەندروستی مافی هاوڵاتیانە بەڵام بەپێی ئامارە نوێیەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی ئێستا نیوەی دانیشتوانی جیهان ئەو خزمەتگوزاریانەیان بەدەست ناگات کە پێویستە و لە کاتی پێویستدا و یەکێک لە بنچینەکانی دابینکردنی خزمەتگوزاری تەندروستی بۆ هەمان دابینکردنی تەندروستی سەرەتاییە خزمەتگوزاری تەندروستی سەرەتاییە کە زیاتر بنکە تەندروستیەکان ئەگریتەوە لە جیهاندا ئاراستەی دابینکردنی خزمەتگوزاری سەرەتایی یان دابینکردنی خزمەتگوزاری تەندروستی بە شێوەیەکی گشتی زیاتر هەوڵدرێت لە نەو مستەشفا دەربێت لەوەی بڕواتە ناو هاوڵاتیان و ناو کۆمەلگا چونکە لە کاتێکدا خزمەتگوزاری تەندروستی لە نەخۆشخانە بارێکی قورسی دارایی لەسەر دەوڵەت دروستەکە و لە هەمان کاتدا کاریگەری ئەوتۆنیە دەبی ڕێگری لە نەخۆشیەکان بکرێت و چارەسەری نەخۆشیەکان بکرێت بە زووترین کات و لە نزیکترین شوێنی جوگرافی باشە دکتۆر ئەگەر بێن باسی باشووری کوردستان بکەین هانوشتیمانیان لە باشووری کوردستان تا چەندە بە شێوەیەکی چوونیەک دەستیان بەو خزمەتگوزاریە تەندروستیە سەرەتاییانە دەگات خۆی لە بەیاسەیان بە دەستوری عێراقی هەموو هاوڵاتیەک مافی بە دەستێنانی خزمەتگوزاری تەندروستی هەیە لە مادەی 31 دەستوری عێراقدا هاتووە لە کوردستانیشدا بە شێوەیەکی ڕووکەش خزمەتگوزاری تەندروستی بەردەستی هاوڵاتیانە بەڵام ئەگەر بێ و ورد بینەوە لە بابەتەکە ئایا چەند لە خێزانانی ناو کۆمەلگای خۆمان چەند لە هاوڵاتیان تووشی نەهامەتیە بن لەسەر خەرجی خزمەتگوزاری تەندروستی مەبەست لە دیاریکردنی خزمەتگوزاری تەندروستی بۆ هەمووان مەبەست لەوەیە کە خێزان و هاوڵاتی ناو وڵات تووشی نەهامەتی نەبیت لەسەر ئەو خەرجیە زۆرەی کە پێویستیەتی لۆ بەدەستهێنانی خزمەتگوزاری تەندروستی ڕاستە بنکەی تەندروستیمان هەیە بەڵام ئایا لە ڕووی کواڵیتی ستونی کواڵیتیەوە لە ڕووی هەبوونی چەندێتی خزمەتگوزاری تەندروستیەوە بەشی پێویست هەیە یان خزمەتگوزاری پێویست هەیە لۆی هاوڵاتی لە سامانی خۆی لە دەستی نەدا و دیاری دێ چکەش هەیە هاوڵاتی زۆرجار نەک ئەو سەرۆت و سامانەی خۆی هەیتی لۆ نەخۆشێک لە دەستێدا بەڵکو بگرە خانەوادەکەشی خزم و کەس و برا و کەسەکانیشی ئەبیتە هۆی لە دەستدانی سەرۆت و سامان و نەهامەتیان باشە دکتۆر کەواتە ئەگەر ئەو پرسیارە بکەین باسی سیستەمی خزمەتگوزاری سەرەتایی بکەین لە باشووری کوردستان ئێستا لە چ ئاستێکدایە و چ شتێک پێویستە کە گۆڕانکاری بەسەردا بکرێت بەتایبەت لە بنکە تەندروستیەکان خۆی دەبی متمانەیە بگەڕێتەوە لۆ هاوڵاتی کە متمانەی بە بنکەی تەندروستی هەبێت لۆی بە شێوەیەکی ڕاستەوخۆ سەردانی نەخۆشخانەکان نەکات چونکە لە کواریتی خزمەتگوزاری نەخۆشخانەکانیش کەمەکاتەوە ئەو توانایە لە نەکرد لە کوردستان لە هیچ دەوڵەتیش ئەو توانایان نییە کە هەموو هاوڵاتیان سەردانی نەخۆشخانەکان بکەن هەم لە ڕووی کاریگەری هەم لە ڕووی لایەنی داراییەوە لۆی دەبی متمانە بگەڕێتەوە بۆ نەخۆش لۆی قەناعەتی بە بنکە تەندروستیەکان هەبی ئەمە شێوازی گەڕانەوەی متوانە لە ڕووی بەرزکردنەوەی کواڵیتی خزمەتگوزاری و لە ڕووی چەندیەتی و چۆنیەتیەوە لە ناو بنکە تەندروستیەکان کە بە شێوەیەکی هەم لە ڕووی کاتەوە بەرجەستە بی لۆ هاوڵاتیان ئەو خزمەتگوزاریانی کە پێویستن چونکە بنکە تەندروستیەکان هەر لە سەرەتای لەدایکبوونەوە بەرپرسە لە تەندروستی کەسەکە تا دوا ساتەکانی تەمەنی بە لۆ نمونە لە ڕووی کوتانەوە لۆ نمونە لە ڕووی خزمەتگوزاری تەندروستی ئافرەتانەوە بە دواداچوونی کێشە درێژخایەنەکان نەخۆشیە درێژخایەنەکانی بەسەڵاتوەکان هەموو ئەرچی خزمەتگوزاری تەندروستیە لەسەر ئاستی کۆمەلگا نەخۆشخانەکان تەنیا خزمەتگوزاری پاش سەرەتاییان دووەمی پێشکەشەکەن کە لەوێ پێشکەشکرادی بگەڕێتەوە بنکە تەندروستیەکان ئەوێ بە دواداچوون لۆ کێشەی تەندروستی هاوڵاتیانەکە زۆر سپاس بۆ دکتۆر ڕەبین زیخانی پسپۆڕی حکومڕانی تەندروستی کە میوانی ئێمە بوویت سپاس دکتۆر سپاس